بامەبەستی بەستنی کۆنگرەی شەشەمی ڕێکخراوی قوتابیانی کوردستان، ئەمڕۆ کۆنفرانسە ناوچەییەکانی ناوەندەکان لە کەرکووکەوە دەستی پێکردو و بەرپرسی نوێی ناوەندی کەرکووک هەڵبژێردراو. ئەندامانی کۆنگرەش دەنگیان پێدرا. ئەندامانی قوتابیان هیوا دەخوازن لە داهاتوودا ڕێکخراوی قوتابیانی کوردستان پرۆژەی چاکتر و بەسوودتری هەبێت بۆ پێگەیاندنی کەسانی بەتوانە لە چوارچێوەی کاری ڕێکخراوییدا. یارێمە ئامانجی گەورەمان ئامانجی ڕازیبوونی خوددایەوە پاشان سەبەبەکانە ئێمە ئەوی پێمان بکرێت لە خزمەتکردنی گەنجان، لە پەروەردەکردنی گەنجان چ لایەنە خوێندکاریەکەی بێت، چ لایەنە پەروەردەیەکەی بێ قسووری تیاناکەین، ئەوی پێمان بکرێت درێخی تیاناکەین و هەوڵەین لە داهاتووە نوخبەیەکی جوان پێ بگەین. دیارە ئەگەر لە کورسان و لە شار و شارۆشکەکانی کورسان قوتابیان پێویستیان بە هەندێک لە خزمەتگوزاری بێت یان هەندێک لە شتەکان تر بێت کەمتر کەم و کوڕیان پێوە دیارە، بەڵام ناوچە جێناگۆکانیان، ناوچە دابڕاوەکان کەم و کورتییەکی زۆر زۆری پێویستە. تایبەت شاری کەرکووک و شاری دووسخولماتوو ئەم ناوچانە لە ڕێی قوتابیانەوە کەمترین خزمەتگوزاریان پێگەیە، کەمترین بایەخیانش پێدرێت. بەڵێ، وەکو کەرکووک بەهۆی هەستیاری جوگرافیای شوێنی کەرکووکەوە پێویستەکە ڕێکخراوی قوتابیانی کوردستان زیاتر و زیاتر پەرە بدا بە چالاکیەکانی بەربڵاوکردنی چالاکیەکانی، تەنها لە بازنەیەکان نەبێ بۆ خوشکانیان برایان، ئەبێ بازنێکی بڵاوکەینەوە بۆ هەموو قوتابیان، بە قوتابیانی زانکۆ و پەیمانگاکان و قوتابیانی ئامادەی و ناوەندیەکان لە هەموو بوارەکانە. وا بڕیارە لە کۆتایی مانگی تەموزی ئەمساڵدا ڕێکخراوی قوتابیانی کوردستان کۆنگرەی شەشەمی خۆی ببەستێت بۆ ئەو مەبەستە وەکو دەستپێکی بەستنی کۆنگرە کۆنفرانسەکان لە کەرکووکەوە دەستی پێکرد. وی ئامادەکاریەکان بۆ کۆنگرەی شەشەمی ڕێکخراوی قوتابیانی کوردستان کە مەکتەبی سکرتاریات بڕای لێداوە لە کۆتایی مانگی تەموزی ئەم ساڵدا گرێ بدرێت، پرۆسەی کۆنفرانسە ناوچەییەکانمان دەست پێکردووە. یەکەم ناوەندیش کە بە گرنگمان زانیتیدا کۆنفرانسەکان دەست پێ بکەین ناوەندی کەرکووکی ڕێکخراوی قوتابیانی کوردستان. مودیار لەم کۆنفرانسەدا چەندین کاری گرنگ ئەنجام دەدرێت کە هەموویان ئامادەکاریە بۆ کۆنگرەی شەشەم و ئاسانکاریە بێت. تێدا بەرپرسی ناوەند هەڵبژێرین کە بە شێوازێکی ئاشکرا و بە شێوازێکی ئەنگدانێکی ئاشکرا بە هەموو کەسێک مافی خۆی هەیە بەرەو ئەندامانی کۆنگرە هەڵبژێرین. هاوکات ئەندامانی ئەو ناوەندە لە چەند گرووپێکی جیاوازدا گفتوگۆی چڕووپڕەکەن لەسەر دیاریکردنی ستراتیژی کاری ڕێکخراوی قوتابیانی کوردستان. ڕێکخراوی قوتابیانی کوردستان ڕێکخراوێکی سەرتاسەریە و خاوەنی 17 ناوەند و 100 لقە و خاوەنی زیاتر لە 4000 ئەندامە. سەدان پرۆژەی درێژخایەنی هەیە، ئەمەش لە پێناو خزمەتکردنی قوتابیان و توێژی گەنجان و پەروەردەکردنیان بە شێوەیەکی تەندروست. چیانوری کەناڵی ئاسمانی پەیام، کەرکووک.